السلام عليكم جماعات أورو عندك بال ما يلفرني دادني تشيلو يكاش وتيت ما أوها الشق مكل دسر بالكاني وهندك بطاطو بياز دانا دوملاك ماستم دانا بهاراتا كانيش بيبري رشا خيا كمونة درماني مريشة سيفي توزا بيبري سورة زردة تيوه هني رش أمام دانا نيو إسكان آيوي ليمون لگر دو ملاد شیوه زیتی به نو اسکانه جماعت استا بهارات کن همو تیگ دیری دکن یعنی والحاصل اوی لیمو یکا پتاتو پیاز دکا ماست دکا همو لسر یک دکا جوان تیگ دادم نو خلطه که مریشکه که دەتانشتی و بگری دەتانن ئەوە مەسەلەن ڕۆژی پێشترش دەتانن شێوە لەناو خەڵتەکەی دانن ئەوجا لوس بینی تامی خۆشتریش دەبێت ئینشاڵڵا ئێستا هەمووی تێک بچکە بەدەستە چکە ئەمریکەم کتێ هەمووی ئەوە تێک دری دەکەم لەسەر ئەو سنی دادەنم سنیەکە کاغەزم لەناوی دانایە کاغەزی فڕنی جماعات اما همون مورده بوده لینا و سنیه که دانه اوها بسر را پتاتا بالاکا پتاتا بالاکا جاجر پیازش میده بینه کن دانه مونده جی بوا جیلو دکینو بله جماعات استامن بالوش دکم همولی را دانه عینن کاغذی بین ورق زبده کاغذی بکار دینی لونا فرنی ترم کردیا لە تەن دیاروی تارم کردێ جوان ئێستا جوان ئەوەی پێدا دەپۆشم فرنیشم پێ کردێ تەقریبەن لە دەقا چارێکێک دەبی فرنیم پێ کردێ لەسەر دەرجەی 220 سەروبنم پێکەوە پێ کردێ ئەمن زۆر کەم پانکەی ناو فرنی پێ دەکەم بەبێ پانکەکە دادەنێم لە بەشی کچێک لە ناوەندێنا لە خوارتر دادەنێم هەتا تەهۆ منی دەبرژێ بوخاری دەکا چکەوە لەسەرە دەکوڵێ باڵوشتەکەی ئەوجەوشی زانیم تەواو بنی برژایە دێهینمە بەشی سەرەوەتر سەرەوەکەی برژێ بەلێ جەماعات ئەوە باڵەکانی من حازر بوو سەعاتەك و نیو لەناو فرنی بوو فرنیش بە فرنی دەگۆڕێ ئەمن ویستم زیاد سۆر بی تۆگەلێتان دیار بی ئەگەنگ و حەستان لێ نەبوو دەتان زووتر دەریبینێ ئەم لێرە شتیتکەشم حازر کردیا سەڵاتەم کردیا برنجم کردیا فاسولی ترم حاضر کردیا به همو لایگ نخوشی و دارم تاقیب کن و گلکانم لگلم بردوان بین سبسکرایبی چنل کن بکن که تا چخوش